کباسو خوښی ځانمه پیغمبر مری خواسته صلی الله علیه و سلم با ساکین ابیل لانی کی ترې فراموشی نکم عامل وفوود کصالی نویکوتشیا بمیلادی اکات 603 میلادی 603 میلادی یم بابتیه هموتن 22 بابتی جابان کوردی جابان کوردی داستانەکەی چۆن چۆنی بوو بێ ورددەکارێکی چۆن چۆنی بوو بێ م باسکرابێ کەم تەرخەمیەکە لە خۆمانەوەیە کە ئێمە وەکو پێویستبووککو گەلان یسوادەمان لە وەرتنی مێژوو نەکردووە کە سومبول ێکمان هەبێت. دەنا کە متابعی سەرچاوەکانەکەی کە بازخوااستی جابانی کوردییەکە یا جاوانل کوردی ئەفەرمیل لە ساڵی 69 میلادیا. چوتە خزمەتی پێغمەری خواست لە لا لەوسلم کەسی میلادی کە ئال و فوددە کەواتە چۆن هۆستەکانی ترقببیلەکانی تر نوێنەریان چۆتە خزمەتی پێغمەری خوااستە لە لا لەوس لەێم میلی کوردیش کە چەسااوی ساسانیەکان بووە نوێنەریان چۆتە خزمەتی پ پێەمەری خوااست لە لا لەوسلمم واستەوە بێنن داستانەکە چۆن چۆنییە؟ ڕاستیان دروست نییە. تەواوی سەرچاوەکانی فەرمووددا بەست و نەن و مەسانی دەوە فرموودەی ئەم جابانیان باز کردووە و فرموودەکەش صححها. کە فرموودەیەک هەبێت و لە سحاحیز فموودەکانە ئاماژی پێدرابێ ماناویە سەحابێکی کوردیمان هەیە. جاوان کوردی یا جابان کوردی ئێمە لە سەرجەوە قیمەکانە گاوانمان هەیە. گاوانی هۆز هۆزمانەهۆزی گااوانیەکان کە چۆن شوانی مانەیە گاداریشمانەیە لە کووردەواری خۆمانە ئەسند گەورەترین هۆز هۆزێکی زۆر کەمیری گەورەییانتییا بووە خوێنەواری باشیانتییا بووە لە بەغاات ئێمارات و سولتیانە بووە بەهۆیچەانەوەی ئەو مەنگیخانە ڕویان کردوتەحلیلە مامەساڵ کەمییم دەڕز لە، سرت با كتابة كاني خويا ماشي في داوا كدواجار لحلا أمين نوو لنجرجرن كلحلا تاء إستشي في وبي إما جرك ما نيا بنائي الأكراد نقو لتابعين ككروكي ككرك ميمونة لناو دفري بعدين أنا وأنا ناو هي جامان هي كيلهم هي جان بعربي ميمون شو ميمون يعني عربي ويعني هيجا يعني قدر قران كيش يك التابعين كان لبصرية مالك يكرو دينارش تخدمتي أفرمته باوکت ماوەیەکی زۆر لە خزمەتی پێغمەرا بۆس لە لا عڵەی وس لەلم بۆچی فرمووددە کەمە؟ ئەم بابانی کە بۆتان بستەکەم لە تەواوی سەرچاوە قیمەکانە ئاماژی پدرراوە صحيیحها. کەواتە ئێمەی کوردیش بێبش نەبووین کە لەوەی کە بە صحبەتی حەزرت گیان شاد بووین لە ڕێ گاوانی کوردیەوە. کاوانی کوردیەوە، ئەم ناوانی ئێسی لە ناو کووردا هەیە. تەنانەت ئەو فرموودەی کە مەسانی دووسوننەکان باسیەکە. أو أفرم أي أيما رجل حتى كواني كردي خوي الله أم فرمودي غير مرة جار أم فرمودي لخدمتي لخزمة حضرة أجيال أبوه يعني شيء يعني ما ويك يزور لخزمة خويا صلى الله عليه وسلم مع أفرمي أي ما وتوا أم أي أيما رجل تزوج امرأة يوم تزوجها وهو لا يريد أن يعطيها مهرها لقي الله يوم القيامة وهو زان هر ئافرەتێک مارە ئەک لە کاتی ماارە لەویست وئراادیان نیە مارە یەکەی بدات پتیتر لە پشتیان باب و دەکی دەری نابڕێ بوێ مارەایی خێزانەکەی بخوا لە ڕۆژی قیاممە، چەنێک لەگەڵم خێزانە یابوو بێت بە زیینناکە ڕژمارەکری. ئەم فرەرموودەیە ساحی حەو ڕێایەتەکەی ڕوااتەکەی گاوانی کوردە. ئەم مالێکی کوردینارە لە بەسڕی یافرەرمێ هێژکییان. بۆچی باوک فەرموودی کە مەگیرێڕایەوە کورد بە حەزار بوو بە احتیاب بووە چونکە تەبیعەتێکی شاخویمانە بوو کەسێک لە شاخ ئەوانەیە پەروەدەبوو بێ جۆری لە زیانی ژیانی زبری ورگتووە احتیار بۆ شتەکانەکە لە فودۆران بۆشتەکانەکەئینجا بڕیا لەسە شتەکانەیە کاتێک کە کاوان لە خزمەتی پ پێغمەری خخوای سل اللله و عليه وەوسلم گوێی لەوە بووەەکە هەر کەسێک قسەێ بک بەدەم پێغمەریخواوەوس الله و عليه وسلم ئەووا منزڵلی ئەو لە دۆزە خایە، خوې علي ميمون افرمې به وکم قصه کړه حا... کړه دارکان پیغمبري خوايس الله عليه وسلم زور بو با سکردين بلان فرمودکان زور نه اګيرایوه تنه اند فرمې اذان لبرچی مخافه اي يزيد او ينقص اي فرموله ترثيو نو وکم قصه زياك ياشتي کي لبه برنه بر اوه رشيي پیغمبري خواب کي عليه وسلم کوه ته خوش وي ثاني ايمل عامل وفودا كباسي وافتك عنكين ظلم كين اگر باز خواسي وفدي كردش نكين كبه خزمتي حضرت رسول الله صلى الله عليه وسلم قشتوا ولا خزمتي دانشتون و طبيعي ولي بو استني ما من رفيقي خو ما تلابا بوين بيكو ولا قناغي لا كلا دهوك بيك وبين وشو هنا مدينه منوره تا لبيو ما مصاي زانكويا لو سردم شهبو مغركاتي في لي خواص الله عليه لطائف لطائف برد باران يكن نارحتي يكن كاتك عداس بعداس كبرثار لعداس كعداس من خلطو فرمي فرمن خركني نينوام دي باباتي نينوا ومصلو امشونا الى اخوان دراوسيتي انا نبوة او باس خواسي الله لي خواص الله عليه وسلم نا وشكاني تنيو كاواني كردي يك گل بازر كان كتجارتي شمی کردو یەمەنی کردووە و بە خزمەتی حضرتی گەشتووە و ئەسحابی کەرامیشی بنیوە لە سەردەمی بازرگانی خۆیە دوعاجاریش کە برییاەوەچتە خزمەتی پغمەی خوسرە لەوااستلم و تەنانێت ل یەکێ لە غەزووەکانە شەعید کراوە. ئەمانە باسسوخوااستی هەیە، بەڵام بۆچی سەرچاوکەوە لەسەر ئەمە؟ بەخوا بابەتەکەەوەی کە کوردبوو بۆیە سەرچاوەکەمە لە سەری. ئەگەر ستلمانی فارسی بواە و سوحی ببی ڕۆمی وایە، چونکە ئەوان خاوەنیهزارت بن و شتیان زۆر لەسەر باسکرا ناوییانون نەبوو بەس ئەمەی خۆمان تەنانەت کە خۆشمان باسی یەکەین هەندێکست بە تەنزەوە ئەڵێ باب بە زۆر مکن بە کورد. ئەگەر کورد وایەمەمونی عیچی مایمون ناوێککی کوردیە. بابی مە لە دەزنووسستەکان زۆر و شەمان ێککراوە بە عەربی و ئەمە بڕاوە بەسرییه. لەبەرو ئاگاداری ئەم بابتەبن کە من زۆر بەلامەوە گرنگ بوو ئاماژەی پێبدین ووە کەسێکی خوێنەاریش بوو. بازرګان جو وخوونه واری جو وه دې شي په روپ پیغمبري خواص الله <سؤال> عليه والسلام <سؤال> <مصدق> ولستر چا وکانه له صحيح بخاري شاته پیغمبري خواص الله عليه والسلام جلي كردي هبه له بری کردو ان بابه تحت كم بنذري اعتبار وليږي خوشويستان